ڕاگەیاندنی ڕێکخراوی مافی مرۆڤ سەر بە نەتەوەیەکگرتووەکان کە دەڵێ لە سێدارەدانی خۆپێشاندانان لە ئێراندا سزای کوشتنی بە ڕازامەندی دەوڵەتە کە ئەمە ڕاگەیاندنی دوێنێی ئاژانسی مافی مرۆڤ بوو یان لە نەتەوەیەکگرتووەکاندا و لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا ئەم ڕاگەیاندنە دوێنێ درا لە نەتەوە یەکگرتووەکان. با جێ لەم ڕاپۆرتەی ڕاپۆرتە بگرین کە باسی پێشێلی مافەکانی مرۆڤ بکان. بەداخەوە لە دەرهێنان بەم دەڵێن کە ڕاپۆرتەکە ئامادە نییە، با بچین میوانێکمان هەیە بۆ ئەو وەڵا بۆ ئەو پەیامەی کە نەتەوە یەکگرتووەکان و ڕێکخراوی مافی مرۆڤی نەتەوە یەکگرتووەکان دەڵێ کە ئەم سزایانە بە ڕەزامەندی دەوڵەت دەکرێن. بۆ وەڵامی ئەم پرسیارە و چەند پرسیارێکی تر میوانداری خانم سوڵماس دورودی چالاکوانی مافی مرۆڤ لە سوید دەکەین. سوپاس، ئەم کاتت باش. ڕاگەیاندنی ڕێکخراوی مافی مرۆڤ ڕەنگدانەوەی ڕووداوەکانی ناو ئێرانن کە باس لە پێشێلی مافی مرۆڤ و زیندانی و لەسێدارەدان دەکەن؟ ئەم کاتەتان باش، سپاس بۆ ئەم دەرفەتە. دیارە باسی سزای کوشتن بە ڕەزامەندی دەوڵەتتان کرد کە ئەوە دەتوانم بێژم جگە لەوەی کە خۆیان بڕیارەدەن خۆشیان بەڕێوەی ئەبەن. ئێعدام کردن یەکێکە لەو سزایانەی کە کۆماری ئیسلامی ئێران هەر لە سەرەتای هاتنە سەرکاریەوە بۆ سەرکوتکردنی ناڕەزایەتیەکان بەکاری بردووە. دیارە بە گشتی سزای کوشتن یەکێک بووە لەو شێوازانەی حکوومەتی ئێران لە زۆر بوار بەرامبەر بە هەموو ئەو کەس و دیاردانەی کە خۆیان بە باشیان نەزانیوە بەکاریان هێناوە. لە ئێرانی ژێر دەستی حکوومەتی ئیسلامیدا زۆر کەس بە هۆکاری جۆراوجۆر ئێعدام کراون کە زیاترینیان و دیارترینیان نەیارانی سیاسی حکوومەت بوون کە لە ڕێژەیەکی زۆری بەداخەوە لە کوردستان ڕوویداوە و قوربانیەکی زۆری لە کوردستان بووە. دیارە نمونەی دیکەش زۆرن کە دەزگای قەزایی حکوومەتی ئێران بۆ چارەسەرکردنی خەسارە کۆمەڵایەتیەکان یان لادان لە یاساکانی خۆیان خەڵک بە سزای مەرگ گەیاندووە. لە ڕاستیدا حکوومەتی ئێران هەمیشە کوشتن، زیندانی و ئەشکەنجەی بە بیانووی جۆراوجۆر بەرامبەر بە دانیشتوانی ئێران بەکارهێناوە. لە ڕاپۆرتێکی ئەمنستی کە چاوم لێکەوت لەم ڕۆژانە بینیم کە لە ساڵی 2022 بە شێوەی ناونجی ڕۆژی یەک کەس لە ئێران سزای مەرگ دراوە کە بەڕاستی ئەمە ڕێژەیەکی زۆر ترسناکە و نیشانی ئەدات کە کۆماری ئیسلامی ئێران ئەو حکوومەتە شێوەیەکی بەڕاستی نامرۆڤانەی بەرامبەر بە خەڵکەکە هەیە. خانم یانی ئەمە دەزانین کە کۆمەڵگای نێونەتەوەیی سڵماس خانم ببورە دەزانین کە کۆمەڵگای نێونەتەوەیی هاوڕایە و یەکگرتووە لەسەر ئیدانەکردنی پێشێلکارییەکانی ڕژێمی ئێران، بەڵام هۆیەکەی چییە کە کارێک ناکەن بۆ ڕاگرتنی ئەم پێشێلیانە؟ ڕاستیەکەی ئەوەی کە کۆمەڵەی نێونەتەوەیی لەم ماوەیە کردوویەتی بەرزترین ئاستی پشتیوانی خۆی بووە لە ماوەی ئەم 44 ساڵە کە ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لەسەر دەسەڵات بووە. لە ئاستی دیپلۆماسیشدا دەوڵەتی ئامریکا و دەوڵەتانی ئورووپایی ئەمە یەکەم جارە کە ئاوا زۆر بەرین و بە توندی پشتیوانی بکەن. بەڵام ئیتر هەندێ شتیش هەیە کە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە بە جدی و بە کردەوە پشتیوانی خەڵک نەکەن، یەکێک ئەوەی کە بزن دەوڵەتانی چین و ڕووسیە کە هاوپەیمانی حکوومەتی ئێرانن لە شەورای ئەمنیەتدا ئەتوانن هەموو ئەو بڕیارانەی کە دژی حکوومەتی ئێران ئەدرێت هەڵبوەشێننەوە. شتێکی تریش کە بەڕاستی ئەتوانم باسی لێ بکەم ئەوەی کە پەیوەندی ئابووری بەرینی وڵاتانی ئورووپا و شرکەتە گەورەکان قازانجیان هەیە لە بەردەوامبوونی پەیوەندی لەگەڵ حکوومەتی ئێرانە، هەرچەند لەگەڵ پرەنسیبەکانی ئەوانە نەیەنەوە، بەڵام لەبەرئەوەی کە قازانجیان هەیە بەردەوامن. ئێمە باسی چەند وڵاتێک دەکەین سۆڵمەز خان، چەند وڵاتێک وەکو تو گوتت ئێران یان ڕووسیا یان وڵاتانی دیکە، بەڵام وڵاتانی وەکو فەرەنسا، وەکو یەکێتی ئەوروپا، وەکو بریتانیا سزایان لەسەر ئێران داناوە و حەتا فەرەنساش داوای ئەوەی یانی وەکو بڵێی باڵیۆزی خۆی کشاوە لە تاران. یانی ئەمانە ئەم وەکو بڵێی وەڵامدانەوە تا چەندێک ئەوەیە کە ڕەنگدانەوەی هەڵویستی ئەو وڵاتانەیە بەرامبەر بەوەی کە لە ناو ئێراندا ڕووەدا. بێگومان ئەم ئەم ناڕەزایەتیەی کە ئێستا لە ئێرانا بووە و هەموو ناڕەزایەتیانەی کە لە دەرەوەی وڵات بووە، ئەو گوشارەی کە خراوەتە سەر ئەم وڵاتانە لە دەرەوە، مەسەن بۆ نموونە من خۆم لە سویدا ئەژیم، بە بەردەوامی فشار هێنانە سەر دەزگاکان، سەر حیزبەکان، یانی ئەمە کارەگەری بووە، بەڵام لەوانەیە ئێمە ئێمە وەکوو کورد، وەکوو کەسانێک کە ئەو خەڵکەی لە دانیشتووی جوغرافیای ئێرانن، چاوەڕوانیان زۆرتر بێت، بەڵام لە ئێستادا ئەوەی کە ئەبینین قازانج یەنی ئەگەر ڕووخانی کۆماری ئیسلامی ئێران بکەوێتە ناو ئەجندای کارکردنی دنیای ڕۆژاوا ئەوا بەڕاستی بە گەرمتر و بە باشتر پشتیوانی لێ ئەکەن بەڵام لە ئێستادا بەڕاستی خەڵک زۆرتر پشتی بە خۆی بەستووە بە یەکگرتوویی خەڵک دیارە بێگومان ئەم هەڵوێستانەی کە وڵاتانی ئورووپایی گرتیانە کارگەری ئەبێت و تەئسیری خۆی هەر ئەبێ لە داهاتوودا، بەڵام بەڕاستی ئەبێ بێژم کاری زۆر جدی گەرەکە هەتاوەکوو بتوانی قەناعەتیان پێ بکەی. باشە سوڵماز خانم دیسان کۆمەڵگای نێونەتەوەیی وەکوو خۆمان دەزانین یانش حەتا چالاکوان لە ئێرانە دەڵێن کە دەوترێ کە ئەگەر یەک جار ڕژێم کەوت ئەوە کۆتایی پێ دێتن، بەڵام ئەگەر ڕاپەڕینی جەماوەر شکستی هێنا بە ئاسانی و لە هەر کاتێکا دەکرێ سەری هەڵداتەوە. ئایا شۆڕشی ژن ژیان ئازادی کۆتایی بە دەسەڵاتی ئێران دێنێ یانش گەلانی ئێران پێویستی بە شۆڕشێکی ترە؟ دیارە وەڵامی ئەو پرسیارە ئاسان نییە ئەوەی کە بزانین ئایا ئەم شۆڕشە ئەگاتە ئامانج یا چۆن ئەبێت، بەڵام شتێک کە زۆر زۆر دیارە ئەوەی کە مێژووی ئێران دابەشە بێت بە پێش شۆڕشی ژینا و دوای شۆڕشی ژینا و ئەم ئەوەی کە ئێستا ئەم خەڵکە خەڵک بە درێژایی چوار دەیەیە زۆر جار هاتوونەتە سەر شەقامەکان بەڵام ئەم جار زیاتر لە وەختەکانی تر هەموو ئێرانی گرتووە و نابێ بیریشمان بچێت کە بەڕاستی ژنی کورد پێشەنگی ئەم شۆڕشە بوون و دوایی هەموو ئێرانی گرتەوە. یەک دوو شت هەیە کە بەڕاستی یەکێک ئەوەی کە هەموو خەڵک ئەبێ درک بەوە بکەن کە قازانجیان ئەبێت لە کەوتنی ئەم شۆڕشە ئەوەیە کە ئەیبینین زۆربەی تاکەکان هاتوونەتە سەر شەقامەکان چونکە ئەزانن قازانجیان لە و قازانج ئەبینن لە کەوتنی کۆماری ئیسلامی ئێران. شتێکی تریش کە ئەتوانێ گڕوتینێک بدات بەم شۆڕشە ئەوەیە کە چون ئێستە لە دەورەیەکی هێمنی خۆیایەتی، لە سەرەتا زۆر زۆر گڕوتینی هەبوو، ئێستە لە دەورەیەکی هێمنی خۆیەتی، بەڵام بمانەوێت و نەمانەوێت بۆ ئەوەی کە خەڵک تا ڕادەیەک لە دەستەبر ئەبێ لە دەستەبەربوونی مافەکانی خۆیان لە داهاتوودا دڵنیا بن بۆی کە گڕوتینێکی زۆر بدەن بە شۆڕشەکە، بۆ نموونە نەتەوە ژێردەستەکان، ژنان، چینی هەژار، کۆمەڵگای. چینی هەژاری کۆمەڵگا، کەمینە ئاینییەکان و تەنانەت کۆمەڵەی پەلکە زێڕینەیش ئەبێ دڵنیا بن لە ڕەوتی داهاتووی ئەم ئاڵوگۆڕە. خانم سوڵماس دوروودی، چالاکوانی مافی مرۆڤ لە سوید لە گەڵ دەنگی ئەمەرەکا بوو، زۆر زۆر سوپاس. وتەبێژی. زۆر زۆر سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ تۆش.